هۆنراوەی جەنابی مام بە پێنووسی ڕاهبەر سەید برایم خوێندنەوەی ئازاد پێنجوێنی. هەڵۆی شاخ و شێرەکەی شام بەرز و نەبەس بەورە و سام جەنابی مام، شۆڕشی نوێ و گیرسانەوەی نەڕووخان و هەڵسانەوەی وانە و وەڵام جەنابی مام. چاویلکەکە و گۆچانەکەی تەزبیح حاقل قەزوانەکەی بۆتە پەیام جەنابی مام، قاقا و نوکتە و جێڕانەوەی ئاسۆی دووری لێکدانەوەی سیر و سەرسام جەنابی مام. بنکە و ماڵی لە ژەرگەی شەڕ لە قوڵایی نەو جەماوەر پێگەی مەقام جەنابی مام، ناکۆچی و دژ ململانێ مام لێزانە و لێ دەزانێ ساڕەژی زام جەنابی مام. بە گوتاری جۆش و خرۆش بە لێدوانی شیرین و خۆش وتەی بەتام جەنابی مام، مێژوو ویژدان شایەت حاڵە گەورە و ڕابەر مام جەلالە بەبێ بەڵام جەنابی مام. لە ڕوودا و بۆنە و پرس دەهاتە گۆ بەبێ ترس، بەڵام ئەنجام نەجیم نەلام حەیف بۆ مام.